ڕوونی کردەوە کە ئەم دروشمە پێچەوانەی ویست و ئیرادە و ئیمان و ئیماندارانیش نییە، بەڵکو بە پێچەوانەوە ئێمە وتمان و ئەیلین خوا قورآن پێغەمبەر خەتی سوورە و مقدەساتی خەڵک لای ئێمە لە چوارچێوەی ئازادی تاک لە چوارچێوەی ئازادی ژیانی کۆمەڵایەتی پیرۆزە هیچ کەسێک ناتوانێت ئەو ئازادیانە زەوتکە ئەگەر ڕۆشنگەری بێتە سەر دەسەڵاتیش، ئەگەر دیموکراسی بە تەواوەتی لە ناو کۆمەڵیش بچەسبێ، ئەوە بۆ مانایە نییە ئازادی دینی، ئازادی مەذهبی، ئازادی ئاینزاکان ئەبێ بپێسرێتەوە. هەموو ئەو تەجروبانەی ئازادی دین و مەذهبیان پێچایەوە لە مێژووە بەتایبەتی لە دوای سەردەمی ستالین بە دواوە هەموویان شکستیان خوارد بە پێچەوانەشەوە. هەموو ئەو ئەزموونانەی دیموکراسی بە چەمکە جوانەکەی، بە چەمکە فراوانەکەی، بە چەمکە کارلێکەکەی کە هەم دەسەڵات، هەم کۆمەڵ و کۆمەڵ و دەسەڵات لە ناو یەکە ئۆرگانیکییانە خەبات بکەن لە پێناوی بنیاددانی دیموکراسی، هەموو ئەو تەجروبانە سەرکەوتنی بەدەستێناوە و توانیویەتی ئازادی فەلسفەی دنیایی لەگەڵ ئازادی فەلسفەی ڕوحی بە یەکەوە هەڵ بکەن، بە یەکەوە بگونجێن و بە یەکەوە سەرکەوتوو بن. سیرکەن لە دنیایە، هەموو ئەو وڵاتانی ئازادن دیموکراتن سەیریان کەن لە دنیایە، یەک ئاین و یەک ئاینزان نەک قەدەغەنیە، بەڵکو بە عەکسەوە ئەو ئاین و ئاینزانەی لە وڵاتانی تر قەدەغە ئەکرێن، ئەو تێکۆشەرانەی لە وڵاتانی تر قەدەغە ئەکرێن، حتا ئەو سەلەفیانەی لە وڵاتی هەرە ئیسلامی قەدەغە ئەکرێن، هانا بۆ وڵاتە دیموکراتیەکانە بن لەوێ بن بە پەناندە بۆ لەبەرەوەی لەوێ لە چەمکی دیموکراسی باش تێگەیشتوون. و لەسەر ئەوە هیچ کەسێک سزا نادەن، سەلەفی دیاسەلەفی نیت، تونڕەوی دیا تونڕەوی نیت. لەسەر ئەوە سزا دەدەن کە یاسا پێشێلکەی، یاسا پێشەلکردن لەوێ خەتەرە. بەڵام ئازادی مەذهب، ئازادی دین، ئازادی ئاینزا بەو بەڕەهایی لە وڵاتە دیموکراتیەکان هەیە، لە خۆشیان دڵنیان، لە خۆیان دڵنیان ئەوانە ئەو گۆڕانکاریە و مۆدێرنێتە و دیموکراسی و ئازادی عقل لەوێ ئەوەنە پێشکەوتووە، ئەوەندە پێشکەوتووە. هیچ بیر و باوەڕێک لە دەرەوە ئەگەر هاوردە بکرێ ناتوانێت بنەماکانی ئەو دەستکەوتە گەورانەی شارستانیەتی وڵاتانی دیموکراتی بگۆڕێ یا لە ناوبەرێ. بۆیە لە خۆیان دڵنیان هەموو دەرگا و پەنجەرەکانیان بۆ هەموو ئاین و ئاینزاکان کردوێتەوە. بە پێچەوانەشەوە لە باشترین وڵات کە خۆی بە ئیسلامی و مەذهبی عیار بسشوار ئەزانێ لە وڵاتانی ڕۆژەڵاتی ناوەڕاست و لە وڵاتانی ئیسلامیە، زۆرترین خەڵک لە دەستی ئەو سیستەمانە نەک لەسەر دیموکراسی و مارکسیزم و چەپ، بەڵکو لەبەر عەقیدەی دینیەکانیشیان هەڵدێن، لەبەر عەقیدەی دینیەکانیشیان هەڵدێن، نەک هەر عەقیدەی ئیسلامی یا مەذهبی شیعە و سنە، لەبەر عەقیدەکانی تر و ئاینزاکانی تر هەموو هەڵدێن، بە سەدانیان ئەگیرێن، بە سەدانیان ئەکوژرێن، بە هەزارانیان هەڵاتون لە دەرەوەی وڵاتن. لەبەرەوە کێشەکە لێرە کوتومت ئەمەی خوارەوەیە، ئایا سیستەمێک لە خۆی دڵنیابێ، لە خۆی دڵنیابێ، لە بەرنامەکەی دڵنیابێ، لە پرۆژەکەی دڵنیابێ، لە دەستورەکەی دڵنیابێ، لە پەروەردەکەی دڵنیابێ، ئەو سیستەمە ئازادی ئەدایە نایدا. بێگومان ئەو سیستەمی لە خۆی دڵنیابێ، لە هەموو چەمکەکانی، لە هەموو ئەرکەکانی دڵنیابێ، هەموو ئازادیەکان ڕەهاکا. ئەو سیستەمی لە خۆشی دڵنیابێ، دڵنیانەبێ لە خشەی مار و مێرووە ترسێ، هەموو ئازادیەکان قەدەغەکا. تەنها ئەو ئازادیە ئەدا کە فەلسفەی حکومڕانی خۆی قبولێتی، فەلسفەکانی تر هەموو ڕەتەکاتەوە. بۆیە ئێمە وەکو دابڕان پێمان وایە ئەگە سەردەمەکە باش بخوێنینەوە، ناکرێت بەستوونی سەیری دەسەڵات کەین لە کوردستانیشا، لە عێراقیشا، لە ڕۆژەڵاتی ناوەڕاستە. نەخێت بە ئاسۆیی ئێمە سەیری دەسەڵاتەکەین، بە ئاسۆیی خەبات بۆ دیموکراسی ئەکەین، بە ئاسۆیی خەبات بۆ دنیای مەدەنی ئەکەین، بە ئاسۆیی خەبات بۆ دنیای ڕۆشنگری ئەکەین. و هەر ئەمە واەکا لە ئایندەیە دووریان نزیک ئاشتەوایی لە بینی ئاینەکان، ئاینزاکان، مەذهبەکان بەدی بێت. ئەمە تەجروبەی ئەوروپا واڵێ، تەجروبەی ئەوروپا کە سولیکەکان و پرۆتستانەکان 200 ساڵ یەکتریان کوشت، 250 ساڵ دژی یەکتر بوون، خوێنی یەکتریان ڕشت، 40 ساڵ لە فەرەنسا 500 هزار کەسیان کوشت لەسەر ئەوەی ئەم کاسولیکە ئەو مەذهەب ئەو پرۆتستانە. سەرنجام چی لێهات؟
سەرنجام تەوشمی مێژوو و حکمی مێژوو گۆڕانکاریەکانی مێژوو سەپاندی کە دنیا سەرنجامی شۆڕشی پیشەسازی گۆڕانکاری کۆمەڵایەتی و ژێرخانی نوێی ئابووری و هیزری گۆڕاوی کۆمەڵانی خەڵک و ڕایگشتی دیموکراسی سەرەکەوێ مۆدێرنێتە سەرەکەوێ ڕۆشنگەری سەرەکەوێ ئێستا هەموو ئاینەکان لە سایەی دیموکراسی ئاشتەواییان کردووە لە سایەی دەسەڵاتی خۆیانە خوێنیان ئەڕشت ئەو مەزهەبانە بە تایبەتی کاسولیک کە لە ئەوروپا حکمیە کرد حکمڕانێکی ڕەهایە کرد 1700 ساڵ حکمی کرد مەزهەبی کاسولیک 1700 ساڵ زیاتر حکمی کرد 1700 ساڵەکە یەک وڵاتانی داگیر کردووە یا ئاین و ئاینزاکانی سەرکوت کردووە و تەنانەت قبولی نەکردن لە ناو خودی ئاینی مەسیحیش بیر و ڕایەکی ریفۆربی سەر هەڵبدا و ئاینی مەسیحی لە سەردەمێکی گۆڕاوە بەڕێو گۆڕان ببێ بۆیە 5 ملیۆن کەسیان کوشت 5 ملیۆن کەس لەسەر دەستی دەسەڵاتی کاسولیکەکان لەناو بران و دادگاکانی پشکنینیان دروست کرد دادگاکانی پشکنین ماڵانیان ناپشکنی بەتەنە هزری خەڵکیشیان ناپشکنی یەک پرسیاریان لە یەکێکە کرد وەڵامەکەی بە جۆرێک بوایە لە پێوەری کاسولیک لای بدایەیەک کوشت لە سێدارەیانەدا بە شمشێر بە ئاگر بە مەنجەنیق ئەیان کوشت ئێستا بە پێچەوانەوە لە ئەوروپا کە دیموکراسی سەرکەوتووە لە ئەوروپا کە ئازادی سەرکەوتووە لە ئەوروپا کە مەدەنیەت بنیادراوە کاسولیک و پرتستان هیچ کێشەیەک لە بینیانە نیە کەنیسەکان گیان پڕە عیبادەتیان پڕە و لە کۆنگرەکانە بەشداریەکان هەردوو لایەن تەواوەکەی یەکترن بۆ دینی مەسیحی کە یەکێکە لە ئاینە ئاسمانیەکان بۆیە ئەگەر ئێمەش لە ڕۆژهەڵاتی ناوەڕاست کە بەداخەوە تا ئێستا بەداخەوە تا ئێستا لە ڕۆژهەڵاتی ناوەڕاست شتێک نەبووە بە ناوی ڕۆشنگەریەکی ڕاستەقینە و شتێکیش نییە بە ناوی ئاشتەوایی ڕاستەقینە لە بینی ئاینەکان و مەزەبەکان ئێستاش ناکۆکی قوڵ لە بینی ئیسلام و مەسیحی هەیە ناکۆکی قوڵ لە بینی ئیسلام و جولەکە هەیە ناکۆکی قوڵ لە بینی شیعە و سنە هەیە ناکۆکی قوڵ لە بینی ئیسلام و زەردەشتێت هەیە وەهابیەت هەیە ناکۆکی قوڵ لە بینی هەموو ئەو ئاینزایانە هەیە کە لە کوردستان هەیە کاکەیەکان ترسیان هەیە ئێزیدیەکان ترسیان هەیە شەبەکەکان ترسیان هەیە هەر ئاینزایەک لەم کوردستانە هەیە لە ناخی دڵەوە لە وجدانی خۆیەوە ناتوانێت تەعبیر لە بیر و بۆ چوونی قەناعەتی خۆی بکە زەردەشتیەکان ترسیان هەیە هەموو ئەمانە ترسیان هەیە بۆ ترسیان هەیە لەبەرەوەی دین و مەزهەب هەژمونی هەیە بەسەر ئەو وڵاتانەی ئێمە دەسەڵاتی یا دەسەڵاتی حکمڕانی لە دەست دین و مەزهبە یا قانون و دەستووری ئەم حکمڕانیانە لەژێر هەژمونی دین و مەزهەب دانراوە و سنووری ئازادیەکانی ئاین و ئاینزاکانی تری هەموو بەرتەست کردووە هەتا ئەمە بمێنێ لە وڵاتانی ئێمە هەتا مەزهبێک و ئاینێک بە زۆری زۆرداری خۆی بسەپێنێ ئاشتەوایی کۆمەڵایەتی لە وڵاتی ئێمە نایەتە دی بە هیچ شێوێک نایەتە دی بە پێچەوانەشەوە کەی ئاشتەوایی کۆمەڵایەتی یاتە دی ئەو کاتە ئاینەکان مەزهەبەکان وەکو فەلسەفە دنیایەکان وەکو ئایدۆلۆجەتە دنیایەکان وەکو سیاسەتە دنیایەکان هەموویان پێکەوە هەڵەکەن و هەموویان تەواوکەری یەکترە بن و هەمووشیان لە پێناوی مرۆڤایەتی لە پێناوی دادپەروەری لە پێناوی گۆڕانکاری خەباتەکەن بۆ ئەوی هەر لایەکیان لە جیانبینی خۆیەوە خزمەتی ئاینەکەی مەزهەبەکەی و ژیانی کۆمەڵایەتی و نەتەوەکەی و نیشتیمانەکەیشی بکا بۆیە ئێمە لەم کۆنفرانسە بانگەوازمان ئەوەیە کە حەقە ئاشتەوایی بکەین بەسە ئیتر لەسەر خطابێک سەدان کەس سایتەکان پڕەکەن بە جنێو جنێو بە چی ئەدەن بە کێ ئەدەن ئەگەر پێتان وابێ جاران بە شمشێر سەری خەڵکتانە پەڕان بۆ ئەوی واز لە بیر و باوەڕی بێنێ ئەوە خەڵک وازی نەهێنا ئەگەر پێتان وایە ئێستا بە جنێو خەڵک واز لە فەلسەفەی خوێنێ دڵنیا بن سەردەمەکە بەسەر چوو خەڵک بە جنێوی ئێوە واز لە فەلسەفەی بێنێ لە باتی شمشێری جاران دەسەڵات ئیمپراتۆرەتەکانتان لەدەستدا جاران کە شمشێرتان بەکارهێنە ئیمپراتۆرەتەکانی ئیسلامیتان لەدەستدا ئێستاش کە جنێو بەکارهێنن دڵنیا بن ڕێز و سەنگی خۆتان لەدەستدەن بە پێچەوانەوە بڵێن ئاین خۆشناوکەین ئاین جوانکەین ئاین بە دیالۆگ بێنینە ناو هزری خەڵک لایەنە جوانەکانی لایەنە پۆزیتیڤەکانی ئاین و مەزهەبەکان بێنین بیگونجێنین لەگەڵ ئەو گۆڕانکارێنی ئێرە ئێستا کە لەسەر دەوروبەرمانە ڕوئەیە بەم ئاشتەواییە بەم دیالۆگە بەم یەکتر قبولکردنە بەم ئازادی پێدانەی یەکتر ئێمە ئەتوانین
جیان برای گرانکاری فراوان ببین و آسوی ولاتانی خومن برای آسوی کی دموکراسی و برای آسوی کی مدنی راستقی نبرین. اما همون ما نتوانین اما بکنیم. یعنی چه آوانی لدنیای دین و مذهب تندن ابی واز لتون دیگان بینن چه آوانی لدنیای روشنگری و لدنیای مادیه تندن ابی واز لتون دیگان بینن آوانی لدنیای روشنگری و لدنیای مادیه بتوندی سیاستیان که رو ضرری ازگار گوره انداوه و آوانی لدنیای دین و مذهبی شا بتوندی این دایری خویان کرده و عبادتی خویان کرده و آن زیانی که اجگاهی گوریان لمذهبیان داره لدینیان داره داعش زرری گیان لإسلامی قزان جی گیان داره لسر هستی همو دینی زرری لإسلام گیان با عکس و جامعی ازهر که با عقلانی باسی مذهب و دینکا زنه چه ریزی که چه پایی که هیا چند بجوانی باس لدین و مذهب و حتی باس لمدنیت و باس لازادی کانی شکا حزب کانی شبی واب کن و جوانیه به قصه لسر آین بکن آین لگل امزر دمو گران کارینه بکن جینن همو تاپوکان لابرن تاپوکان حیج بفه یک نیه بو مناقشا تنها او بفه یا ملحد بی الحاد بفه یا برا مناقشا لسر هیچ تیگ بلونیه دست 1400 سال اسلام هیا 2000 سال زیادتر مسیحی هیا 2000 و نازم 500 سال یا 3000 سال جولک هیا اما ناکره لسدمی گلوبالا لسدمی گورانکارکانا لسدمی که 200 سال ازباد با دیموکراسی تجربه که اجگار زندوی سرکوتوه مناقشه لامر رابردو نکین مناقشه لسر دسالاتکان نکین مناقشه لسر ایدولوجکان نکین مناقشه لسر حلکان نکین همو درگاکان لخومان دابخین درگا داخستن گرانوی با تاریکی درگا کرنوا کرانوی با سر روناچ یکی جانبی حلب جریم داخلی درگاه خطرناکه لسر خودی دین و مذهب خطرناکه و اما همون من مسلمانین و اسلامان بیگمان زور زور پیگرگتر لمسیحی و لجولکو همو آین و آین زاکانی تر و اگر تکستکانیش بخینی تو لقرآنی پیروز و تا اگر باقی تکستکان فرمودکان همو بخینی تو این اسلام آیمه که سیستماتیکی تره لآینکانی تر و زور لاینی تیایا که باش توظیف کری لگل امسردمه حتی لدقی قرآن زور شتی جوانی تیایا توظیف کری لگل امسردمه بلام اگر بیوشتره با قصه داعشک با قصه جندلایک با قصه نظرم طالبانک تکستک لتکستقانی قرآن فرموده لفرمدکانی قرآن که بو زمان و زمینی که تایبتی هاتوه بتوی ایستش دای 1400 سال بی سفینی بشمشیر بکشتن بتقینه و بخوکجی بی سفینی اما زیان لإسلام گینه و گیاندی همو دنیا قصه لسر حلکانی امتون رویه که همو دنیا قصه لسر زیانکانی امتون رویه که کاتی هاتوه که اسلام راستقین کان و روشنگر راستقین کان بیل دیالوگ بکینه و بیل آشتوایی بکینه و همو اوی که ازادی دین و مذهب زود که بفه بیه دین مذهب او پر ازاد بیه و عقیده و پیروزی کان او پر ازاد بیه لم لاشوا ارک دنیای کان و فلسفه دان راوکان دنیا ازاد بن و سرانجام ارکه ها بشکان من لبینی خومن و جور اک توضیف کهیم که بتوانین برو آینده کی باشتر و سرکوتنی کی باشتر بدی بینین کتایی قصه کانش ما ببسمو چند دقیق با ام دوخی ایسا اگوزاریه بداخل و آمد بوان امال باتی اوی ارک دیموکراسی کانو که خوی جیب جیب کین و سرانجام چمککانی دیموکراسی با پروردی کمالایتی و گرانکاری کمالایتی بدی بینین بداخل و ام قیرانانی دوچار من بوا، ام آستانگانی دوچار من بوا، ام شکستی و کوپیویس حکمرانی لکردستان که دوچار من بوا، گوته هوی اوی که کمالک دیاردی خفتهینر و زیان بخش روبرو من بیتوا. گنجان من ارون بودروا، یان اخینکین، یان بشکست خوار دویدینوا. پیاو لما طار این بینه که اینه و بمنال یانه و بجن یانه و بخوی یانه و بررنگی زرده و کدینه و گریان ندیه بحال یانه که این بینی لسر حدودی بلروسیا و پولونیا و نازم چی لو سر موصوله هل لرزن به هزار حال دو داریان دست که اگریه بکنه و یعنی مروف خفت خواه لولاتی که هر دولمنیوک و عراق و کردستان گنجکان من عائلکان من حل بین بودروی ولاد اما دیاده که زور زور خرابه
کبیگمانه به هوکارکانی بدوزینوا ایش چه هوکاری کی سیاسی چه هوکاری کی آبودی چه هوکاری کی کمالاتی پال آنیه با خلقوا کوچ ببی بدیارده لبری اوی کوچی تاک بی ببی بدیارده کوچ اما ترسناکه اما دیارده کوچ دوام ام خوب شاندانانی که رویدا لسر چی رویدا لسر اوه که درمالا 14 سال درمالا یا ندرتی درمالا که زور کما با در اوی شهر 100,000 با نه اوی شهر بپی دوری و نزیکی لشست هزار با 40,000 یه مکی پره یعنی من چه نگم ام حکومت ایم با گفتگوه لگل امانه نکا با نون رکانی بانگ نکرد و تایسه گفتگوی چهره سر ایم چشانه بکا چشه ای که گوره کام حزب لئیما و کام حکومت لحکومت کانی رابردو لگل همو داجیر کرانی کردستان و لگل همو دشمنانی دیموکراسی و لگل همو دشمنانی حریمی کردستان گفتگو من نکردوا و بلکو سازش من نکردوا ایسا بو نایکن لگل ملتکی خو من بو نایکن لگل رولکانی خو من بو نایکن لگل خوشکو برایانی خو من بو نایکن هر ایمه نبوین بریار یک من لشاخه داو خوندکارانه اچون بگش قلعه قافه اچون بگش فاشستکانه راپرینی 82 هموی خوندکاران نبون بکچان و بکران و هاتن سر جاده بعثیان لرزان راپرینی او تو یک لسطا 80 خوندکاران نبون هاتن سر جاده بعثیان رامالی لکردستان او کاتو با باوریان پیمان بو یسته با باوریان پیمان میا پرسیاری که بیل خومانی بکن بو او کاتو باوریان بو او کاته شورشگر بوین یسته بداخه و شورشگر نین بداخه و شورشگر نین معقوله یا مال دوای 30 سال لحکم رانی اما وضع حکومت کمان بی اما وضع خلک کمان بی اوش وضع هالبجار نکمان بی همه یه زکوت زنی کان 650 تا 600 هزار دنگ یکی تو پارتی ما دار بزیون ندنگ کانه لباتی وی درسی ما بکن هزی چقدر لدوری مسئول کن زورتر کن بازار باشتر قرخ کن بچه شی لابلا خلق سرقالا کن ارکی سرکی چار سرکنی ام کشانه یا ارککانی تل لاوچین لاوچین لبرا و ام حکومتی اما لبردم دوریانی یان بر پرسیاریتی یان متمانی لدزدان با یه جهاری برو هلبجانی کردستان رو این آگاتان لخوتان بیا او رجدنگی هیناو مانا با همو من ناوچه کشه در سرکانی لسر در لیدر که بزانه چنه مینه تو بوهیز کردستانه کن لحریمی کردستانه من گیده سالی آینده حال بجاردی کردستانه ناوچه کشه لسرکانی لسر نیا بم روتا بم هاو کشه ای که استا سیاسته که این حکم رانیه که این وابروا هر او دنگانش بینین و کل هر بجاردی عراقی نو من لحریم وضع من زور خرابه بیت زور خرابه بیت اینجا اگر کانی تر دو هفته لو برکی بیری لو کرده و لسر درمالا نونه دی 150,000 زیادتر خرند کار بیت سر جاده سر انجام خلکی تر بی قوزیت و هند جال لیر و هند جال لیر بلا ریا بیان با و تاوانشان پی بکا و پا پولیسی سند جار تاوان بکا تندو تیجی خوبشاندر بی که یعن پولیس بکا غل حلایه حلایه که گوره براستی زور چالاکی مدنه کن با یکاتی خوی دروس کرن با یه هنده آماریان دراواتی لبرانبر تندو تیجی خوراگر بن نک خویان تندو تیج بن تندو تیجی بور جنن تو سری آمریکانی دستیان که قلغانکانی دستیان که کلاوی سریان که اما با او ایه لبرانبر تندو تیجی خویان بپاریزن و ورده ورده هل بدن تندو تیجی که دا بمرکن نوا نک خویان تندو تیج بن فلسفه دامزراندنی هیزی چالک مدنکان لسر او اساسیه نک لسر اساسی اوی دربن که من درم لی ندیون تاک تاک نبی لی رو لیوی شتی
تقديراني بلاو كراوات النوتا ده مليون دولار ده مليون دولار كي باري كي باري مسؤولي وايا 200 مليون دولار يدزيوه 200 مليون زياتري يدزيوه تايسا هي وايا 500 مليون يدزيوه باري جير زمينة كانتان كي باري مسؤولي وايا 200 مليون دولار يدزيوه 200 مليون زياتر يدزيوه تايسا هي وايا 500 مليون يدزيوه باري جير زمينة كانتان